او کارا خێزەوانانەی داعشیان کرد کە دەرحەق با ژنان ئەنجامیان داوا. داواشیان کرد بایخی زیاتر با جێبەجێکردنی مافەکانی ژنان بدرێت. هەروەها گەڕۆڵی قارەمانانەی ژنانیان لە جەنگی دژ با داعش بەرز نرخان. لە ڕۆژی هەشتی مارسدا لقی خانەقینی یەکێتی ژنانی کوردستان گرتبوونەوەیەکی ڕێکخست لە گرتبوونەوەکەدا کە ژمارەیەک ڕێکخراو و چالاکوانی بواری ژنان ئامادەی بوون. بەیاننامەیەک خوێنرایەوە تێیدا ئیدانەی تاوانە خێزەونەکانی داعش کران کە دەرحەق بە ژنان ئەنجام دراون. هەشتی مارس ڕۆژی جیهانی ژنان. ژن خاوەنی پەیامێکی پیرۆزە. ئەو پەیامەی کە گەلان و وڵاتان گەشەی پێدەکەن بەبێ جیاوازی ئاینەکان و مەذهبەکان و تایەفەکان. هەروەها ژن سمبولی پەیوەندی و بنەڕەتیە لە کۆمەڵگا. کە خۆی لە خێزاندا دەبینێتەوە لە کاتێکدا دەقەکانی ڕێکەوتنامانێو دەوڵەتیەکان و میساقی نەتەوەی گرتوەکان و پرۆتۆکۆڵەکان تایبەتمەند بە مافەکانی مرۆڤ و پشتیوانیکردنی زۆرینەی وڵاتانی جیهان بۆ مافەکانی ژنان بەڵام ئەوەی بەدی دەکرێت کە چەندین کۆمەڵگا تاوەکو ئێستا مافەکانی ژن پێشێل دەکەن و توندوتیژی بەرپا دەکات و یەکسانی دەسەبەر ناکات لە نێوان هەردوو ڕەگەز بۆیە ڕێکخراوەکانی ژنان و کۆمەڵگەی مەدەنی و بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان و ناوەندی ڕێکخراوەکانی ژنان کار دەکەن بۆ دەسەبەرکردن و زامنکردنی زۆربەی داواکاریەکانی ژنان هەر لەو بۆنێدا ژنانی خانەقین ئەو یادەیان پیرۆز کرد و داوایان کرد بایەخی زیاتر بە جێبەجێکردنی مافەکانی ژنان بدرێت هەروەک ڕۆڵی قارەمانانەی ژنیان لە جەنگی دژ بە داعش بەرز نرخان پیرۆزبایی گەرمی خۆمان ئاراستەی سەرجەم ژنانی جیهان بە شێوەیەکی گشتی و هەروەها ژنانی کوردستان بە شێوەیەکی تایبەت و بە تایبەتتر ئەو ژنە پێشمەرگانەی کەوا لە سەنگەرەکانی بەرگری لە کوردستان ئەکەن لە هەر چوار پارچی کوردستان بە بۆنی هەشتی مارس ڕۆژی جیهانی ژنانەوە پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو ژنانی جیهان و کوردستان ئەکەم بە گشتی و هەروەها ژنانی خانەقین و کەسوکاری سەربەرزی شەهیدان جەژنی جیهانی ژنان پیرۆز ئەکەم لە هەموو ژنانی کوردستان هەر چوار پارچی کوردستان و بە تایبەت ژنانی شاری خانەقین بە توندی ئیدانەی دەستدرێژیکردن و زوڵمکردنی ئەو کارانەی کە داعش بەرامبەر بە ژنانی کورد کردی کە ئێستا بە توندی ئیدانە یەکەین هشتی مارس ڕۆژی جیهانی ژن لە هەموو ژنانی دنیا بە تایبەتی ژنی کوردستان بە تایبەتریش لە ژنانی کۆبانی و ژنانی شنگال پیرۆز دەکەین ئەم ڕۆژە و خۆتان زانن تایبەتە بە ژن ئەم یعنی ئەو ڕۆڵەی کە ژن سەلماندی لە 2014 بەڕاستی بە تایبەتی ژنی کورد ئاستی ژنی گەیاندە ئاستەکی زۆر زۆر بەرز سەلماندی کە ژن یەکسانە لەگەڵ پیاو هیچ شتێکی ئەگەر زیاتر نەبی کەمتر نییە ساڵانە لە ڕۆژی هەشتی مارسدا بە بۆنەی ڕۆژی جیهانی ژنانەوە چەندین چالاکی ئەنجام دەدرێت و داوای پێشێلنەکردنی مافەکانی ژنان دەکرێت ئەم ساڵێش جیاواز لە ساڵانی پێشوو ژنان بەو پەڕیش سەربەرزی و شانازیەوە ئەو یادە دەکەنەوە ئەویش بەهۆی ئەو وێنازوانەی ژنان لە شەڕی دژ بە داعشدا لەبارەی ئازایەتی و ژنانی کوردەوە بە جیهانیان پێشاندا بەناز سەعید کەناڵی ئاسمانی کەرکووک بەمبەستی بەرز ڕاگرتنی هەشتی مارس ڕۆژی جیهانی ژنان کچان و ژنانی کفری چەند چالاکیەکیان ئەنجام